نارضایی و خۆپیشاندانی مامۆستایان و فەرمانبەران پێدەنێتە هەفتەیەک. بەڵام بەرپرسانی حکوومەتی هەرێمی کوردستان بێباکن لەو خۆپیشاندانانەی کە لێرە و لەوێ ئەنجام دەدرێ و بۆ تەواوکاری وەستانی پرۆسەی پەروەردە و فێرکردن لە ناوچە جیاجیەکانی هەرێمی کوردستان. ئەمڕۆژ بەشێکی زۆر لە مامۆستایانی شارۆچکەی کەلاری ناوەندی ئیدارەی گرمیان بە خۆپیشاندان ڕێگەی کەلار بۆ سلێمانیان داخست. منێک وەکووانی کە ئەگەر من خوێن نەخوێندای و پیشەیترم وی هاوڕەکانم ئێستا زیاتر بە تایبەتی ئەوانی کە من پلەی ڕایدیان هەیە ئێستا زابدنیان ئەمتوانی هیچ نەبای لە حیسنا عادان شتایم ڕۆژی هیچ نەبای 50-60 هزار دانم. بەڵام ئێستا منەوە سێ مانگە معاشم بۆ نەگرتو لەخوا بەزە کە کرێچیش نیم. ئەگەر کرێچی بووایم ئەوبایە ئێستا من دانشتایم یان سوالم کە لە کرێخانەکە ڕام کردایە. زۆرینەی هەرە زۆری مامۆسایان خۆیان خۆرسکانە خۆپیشاندانەکانیان دروست کردن و پێشموانی ئەو خۆپیشاندانان و بایکۆتکردنانە بەڕاستی ئەگەر لە ڕێگەی هەڕەشەی قوتابخانە و مدیرەکانەوە نەبێ هەڕەشەی خیابات و یاخود هەر هەڕەشەیەکی تر و تهدیدکردن و ئەوانە فشار نەخرێتە سەر مامۆساوە گومانم لەوە دانیە کە مامۆساها تاوەکو مافی خۆی شێتی سێموچە وەرنەگرێ بایکۆتی دەوام و هۆڵەکانی خوێندن کات چونکە ئەگەر ئەو پرسیارە بکەی داواکە ڕاوایە بێگومان ئەڵێم بەڵێ داواکە ڕاوایە. ئەگەر بمانزانی بە حکوومەت هەک بەکەی بەتاڵە و هیچ تیانە ئەوە بێگومان مامۆسای شەیتوانی ئەو کاتە چاوپۆشی لە حکوومەت کاوە لە ڕابردوشا لە هەرێمی کوردستانە ڕوویداوە. بەڵام دڵنیام ئەمجارە مامۆسا چاوپۆشی ناکات. ئەوان دائیمەن ئەو دروشمە و ئەو مەوقیفە بە ئێمە ئەفرۆشتنەوە کاڵێن لە نەوەتەکانە مامۆسا وتوێتی سەری بەرزمان بۆ موچە نەوی ناکەین. بەڵام لە 2015 من پێیان ئەڵێم سەری بەرزمان بۆ گەندەڵی بۆ بە گەوج زانینی ئێمە بۆ بە گێلزانین و قۆرەخکردنی دەسەڵات ئێمە سەری بەرزمان بۆ ئەوە نەوی ناکەین. نەوەکو بۆ موچە هاتنی من بۆ سەرجادە بۆ ئەوە نییە کە من بۆ موچە هاتم، بەڵکو بۆ ئەوە هاتوون کە ئیمکانات هەیە کە بودجەیەکی زەبەلا هەیە ئێستا. بەڵام لەگەڵ ئەوە هەموو نەکچینی مامۆسایان، هەموو فەرمانبەران بە گێل ئەزان و ئەزان ئێمە ڕاستیەکە ناڵێن. بەڵام ئەمە شتێ نییە وەکو نەوەتەکان کۆمەڵە شتێ هەبێ لە ئێمە شاراوە بێ، بەڵکو هەموو شتی ئاشکرایە لە ڕێگەی کەناڵە ڕاگەیانەکان و لە ڕێگەی وێبسایتەکان و لە ڕێگەی پێیجەکانی فەیسبووکەوە هەموو شتی ئاشکرایە بە چیتر خەڵک بە گێل نەزان. ئەگەرچی هەندێک لایانی بەشداری نێو حکوومەتی هەرێمی کوردستان بە شێوەیەکی ژێربەژێر پشتگیری لە خۆپیشاندەران دەکەن، بەڵام لە ڕابردوو لە ئێستاشدا حزبی شیوعی کوردستان پشتگیری لە داواڕەواکانی کۆمەڵانی خەڵک دەکات. ئێمە وەک ڕێستنی حزبی شیوعی لە کفری پشتگیری تەواوی خۆپیشاندانەکانی کفری دەکەین. خۆپیشاندانی مەدەنی دیارە دیفاعکردن لە قوتی خەڵک ئەوە ئەرکی ئێمەی شیوعیەکانە، بۆیە بە هەموو جۆرێ پشتگیری لە مامۆسایان و چین و توێژەکانی تری کۆمەڵگا وەک فەرمانبەران، پۆلیس، شوێنەکانی تر هاتوچۆ کێکوێ ئەمانە ئێمە وەک حزبی شیوعی لە گەرمیان و بە تایبەتی قەزای کفری پشتگیری لێ دەکەین و هەموو کاتێک پاڵپشتیان دەبین. لە ئێستادا ئەنجامدانی خۆپیشاندان و مانگرتن و گرتبوونەوە بۆ تارکێکی پیرۆز و بۆ تارکێکی نیشتیمانی لای هەموو موچەخۆرێکی ئەم وڵاتە، چونکە تەواوی مامۆستایان و فەرمانبەران لەوە دڵنیان کە هەرێمی کوردستان داهاتی هەیە. بەڵام لەبری ئەوەی کە کۆمەڵانی خەڵکی کوردستان سوودی لێ وەربگرن کەمینەیەکی تایبەتی وڵاتە دەستیان بەسەریدا گرتووە. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا، دەڤەری گرمیان.